هذا وين برز بخوشحالم ك هذا بمقطع هندسة كوركس بارد ب شيشي جرينج بابته شي جرينج ك لواني بيوندي ب نك لواني بيغومان بيوندي ب جياني تكراي خلشي كردستان او هي لواني بس كدني وضع سياسي لا كردستان قواره چی زوری پیدره به چه در این حزب سیاسی کن و چه در این دامو دستگار را گرن نکن البته هر چه در ایوان معنان اگر شوان که دگرد و تماشای تلویزیون که ببردوامی در حوالکان و او بابتانی که در برنامه کن که پیشکشی کن پیوندی چی زوری هی با باس کردنی باردوخی سیاسی چه در کردستان و چه در عراق و چه در همون نوچکه بگو من ام باس کردنه لخوی و نهاتوه و گرنجه چی تابتی شی هیا چون که باس کردنی وضع سیاسی او هلو مرجعی که در نم نوچه در تواواتی در گزره پیوندی به همو جیهانه و هیا و تنانه دتوانین بلین تک رای دزگاکانی جیهان و تک رای حکوماتکان یچی که در اجنده سرشکانیان که روزانه معمولی دگل کن وضعی روزالاتی ناو راسته و دبینن دا دستگاهانی راگاندن و دبینن دا چاپکوتنی سیاست مداران و پیوند کن تنها دادوکوبنوی است که ای آوانه که پیالن بلاتانی بیست که دا چین بسته که چگه دا باسکندری بردوخی آبولی که ناونشان و تایتلی سرچی او کوبنوی او کنگریه ملام لم لاو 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 و دیسانه و دانشتین دو قوله کن لچاپی کوتینی سرانی ولات از دهیزه کن باسی وضعی که باسی وضعی سیاسی دکره باسی وضعی سیاسی روشالاتی ناوراست دکره جاران که باسی وضعی سیاسی روشالاتی ناوراست دکره بپلی کم لوانه باسی قضیه فلسطینی کرابه باسی ناکوشکانی عرب و اسرائیل کرابه بلام امرو که استا امرو باسی وضع سیاسی روشالاتی ناوراست کرده باسی دوشتی گرنگ کرده یکمین که دوی ناوی نرا بهاری عربی که روی دا اوی چاره نوسی او ستم سیاسیانه و او ستم سیاسیانه که دوی بهاری عربی شعاتو تکایوه اما للایک لانی دوم پیوندی با مسئله روای کردو هی نک تنها دا جگای دا بشک تنانه دا هر چوار پرچکه کردستان با بشوازه که لوانه پیش پین سال یعنی پیش ده سال اگر باسی وضعی بنمونه روژاوا ما بکرده اما امود بزدنوی رزگاری خوازی گلی کردستان در روژاوا و طول لحمولا نکن لدواوه لوانه امرو بلاین روژاوا هنگاوی حتوت پیشو که لحنده بشی دیگه زیادتر حتوت پیشو و اتا امرو مسئله کردستان بشی که لو مسئله که هیا لباری سیاسی ده هرمی کردستان و کردستانی خو من درگه چی دابراو نیه لجیهان بشی که لروشالاتی ناولاس بشی که لجیهان و همو او کارتی کردانی که دناوچکه رو ده که پیوندیان بجیهان و هیا تأثیری لیه مکردوه شر داعش که امروش هر چی جهانیه تاثیر نه ما کردو او یک له رجا و رو ده او یک له رجا را در و ده او یک له با کور رو ده تکرا ام بابتانه هم بابتی گرنگن و کا تکرنی خو هي و د سر ام بابتانه ولا تهری ما ته کان دور فشتمان سیاستی خو ان او حسوکوتی خو ان کارکات سر چونتی د مامله کدن نقل بلای حکومتي هریم به دغه لاینه سیاسي کان هریم کوردستان به به هماش و هلو مرجی ناخوی کردستان و کبوتم که درگه چی دابراو نیه در جیهان در به هماش شو از کردستان بشه که لیمیجو که آلین بشه که لیمیجو یعنی بشه که لو کمالگانه که خوی تایبدمندی خوی و ناکوچی خوی و ململانی خوی تیدایه لبروانگیوه سرکه ناخودی کردستانیش کمالک وکاری سیاسی و کمالک ململانه سیاسی ننوان حزب کن که خوی بینیتو لقیرانی سیاسی اوی که نو راو قیرانی سیاسی کردستان
و ڕەهەندەکانی ئەو قەیرانانە بواری سەرۆکایەتی هەرێمی کوردەتەوە، بواری پەککەوتنی حکوومەتی کوردەتەوە، بواری پەککەوتنی پەرلەمانی کوردەتەوە و مەسەلەی دەستوور کە هاتە پێشەوە کۆمەڵک لە بابەتانە هەر هەمووی کۆکەیتەوە ڕەهەندەکانی قەیرانی سیاسی لە کوردستانە. و ئەو ڕەهەندە قەیرانە سیاسی کە لە کوردستانە هەیە تەنانەت دەچوارچێوەی حزبە سیاسیەکان نەماوەتەوە، تەنانەت جاری وایە چۆتە ناو خودی ناو حزبە سیاسیەکانەوە. یعنی ناو حزبێکی سیاسی لەوانەیە باڵ و کەرتی جیاواز و تێڕوانینی جیاواز و هەر هەموو شتێک کۆ بکەیتەوە ڕەنگدانەوەی بەژەوەندی جیاوازە. دەهەمان کاتە کە تۆ بیر لە سیاسەتی جیاواز دەکەیتەوە، لە پشت ئەو سیاسەتی جیاوازە ڕەنگدانەوەی بەژەوەندی جیاوازەیە. لەوانەیە تێکرای ئەم بابەتانە هەموومان ڕۆژانە مامەڵی لەگەڵ بکەین لە دەستگاکانی ڕاگەیاندنا، لە تەلەڤیزیۆنە، لە قسەوباسی خۆمانە، لە چوونە چاخانە، لە دانیشتنی کۆمەڵایەتی. بەڵام هیچ لەو بابەتانەی کە بەتەواوەتی فەرامۆش دەکرێ کە بایەخی پێنادرێ و لە کاتێکدا قەیرانێکی زۆر گەورە هەیە و ڕۆژانە خەڵک پێوێ دەناڵێنێ، پێم وایە ئەوەیە بریتیە لە قەیرانی ئابووری. کاڵێن بریتیە لە قەیرانی ئابووری نەک بەو مانای خەڵکەکە هەست بە قەیرانی ئابووری ناکە. هەموو ڕۆژێک کاتێک کە کەسێک ئەوانەی موشەخۆرن کە کاتێک کە ئەمڕۆچن بۆ بازار شتومەچێک گڕن، قەیرانی ئابووری لە سەرەکان ڕاوەستاوە، بیر لەواکەنەوە کە چۆن مەسەلەن دەست بە شت بگرنەوە. وەکو جاران بۆ نمونە ئەوەی کە جاران و پێران ڕیان کرد ئینسان نیکەن. بە هەمان کات ئەو کاتێک کە ئاچێ موچە وەرەگرێ دائیمەن جۆلەوە ئەگرێ ئمڕۆ موچادەن سبێنێ موچادەن. ئەم بابەتانە هەر هەمووی بابەتی قەیرانی ئابووریە و مەسەلەن خۆی دەبینێتەوە لە ڕەهەندێک کە پێڵێن مەسەلەن وەزعی موچە. کاتێک خشتەی پاشەکەوتی ئیجباری فەرز دەکرێ بە پارە لە خەڵکە بڕێ بەو شێوەیەوە، تاثیرەکە لە ژیانی خەڵکی، تاثیرەکە حتا لەوەدا نییە، تاثیرەکە ناو خێزان. کاتێک خێزان کە ژنێکە خواردنەکە دیسانەوە ڕوا ئەوە بەرچاوە گرێککە چۆن دەست بە هەندشتەوە بگرێتەوە. بەڵام لە هەمووی گرێتر کە ئەمە لەوانەیە کە ڕۆژانە هەستی پێکەن، هەندێک بابەتی دیکە هەیە بابەتی ئابووری گرنگن بۆ بەشێکن لە سیاسەتی ئابووری. بەڵام ئەم بابەتە گرنگانەکە بەشێکن لە سیاسەتی ئابووری تا ئێستا نەبووتە خەمی ڕۆژانەی خەڵکی. بۆ نمونە یەکێ لەو بابەتانە مەسەلەی بۆ نمونە مەسەلەی فرۆشتنی کارەبا بە کەرتی تایبەت. فرۆشتنی کارەبا بە کەرتی تایبەت لەوانەیە هاوڵاتی ئێستا لەبەرەوەی شتەکە کۆتایی پێ نەهاتووە ڕووی نەداوە بە تەواوەتی هەست بە دەرەنجامەکانی نەکا بۆ نمونە. بەڵام کاتێک کە وەزعەکە ئەگۆڕێ کە هەموو کەرتی تایبەتی کە ئەفرۆشتێ بە کەرتی تایبەت بۆ نمونە و کاتە کرێی کارەبا زیاد دەکرێ و هاوڵاتی توانای ئەوەی نییە کە بەپێ پێویست کارەبا بەکاربێنن بە خزمەتگوزاری ڕۆژانە، ئەو کاتە هەست دەکا کە ئەمە کێشەیەکی گۆرەیە. کە باسی کەرتی کارەبا کەین نابێ ئەمە فەرامۆش بکەن لەگەر بوارەکانی ترە چخۆ کەرتی تایبەتی کەرتی کارەبار ئەوە نییە تۆ لە ماڵەوە کارەبا بەکارێنی یانە، تۆ لە خەسەخانەش پێویستیت هاوڵاتی پێویستی بەکارەبایە، ئەو مەعمالە بچووکانش ئەگەر شتێکی بچووك دەربێنێ هەر پێویستی بە کارەبایە. زیادبوونی نرخی کارەبا لەسەر ئەمانە هەر هەموویە بێتە زیادبوونی نرخ لەسەر هەموو کەڵەکان، لەسەر هەموو خزمەتگوزارەکان. وە کاتێک کە باسی کەتی کارەبا کەین بۆ نمونە ئەبێ لە بیرمان نەچێ تۆ لە کاتێککە کەتی کارەبا وایە لە کاتێککە موچە بەم حاڵەیە ئەزانن کە بەشێک لە مامۆستایانی زانکۆ ئێستا لەم ماوەیەدا بەشێکی زۆریان کە داوای ئیجازەی ببێ موچەیان کردووە و بیر لەواکەنەوە کە بچن لە زانکۆ ئەهلەکانە دەست بڵێنەوە بۆ حەق مافی خۆیانە بۆی بچین لەو زانکۆانە موچە بەرگرن کە بتوانن ژیانی خۆیان مەیسەر کەن یان بەڕێوە بن. بەڵام ئەوەی نەقڵبوونی مامۆسای زانکۆ لە زانکۆی حکوومیەوە و بیرکردنەوە لەوەی کە تۆ ناتوانی دابینی ژیانی بۆ بکەیت و بیر لە زانکۆی ئەهلیە کاتەوە، مانای ئەوەیە تۆ ئەم حکوومەتە سیاسەتێکی هەیە ئەوێ ئەوەی کە هەیە زانکۆی حکوومی ئەوەی هەیە پێشکەشکردنی خزمەتگوزاری لە بواری پەروەردە کەم کاتەوە لە پێناوی چی؟ لە پێناوی کەتی تایبەت کە زانکۆی ئەهلیەکانە. لە کاتێکا خۆتان دەزانێت بەشێک لە
زانکو اهلیکان مستوای علمیشی زیاتر نیه لزانکو حکومه کان بلام اما ام حالت ابته هوی اوی که بشه چیزول لزانکو حکومه کان دواب که بیه و خاکر ناشار به بچه منالی خوی با بزانکو اهلیکان و که چه بزانکو اهلیکان ابه پاره با مانگانه یا سالانه پاره با و اما بشه که پیلن بتایی بد کردن بعد پروسه بتایی بد کردن و خص خصا کردن که پیلن با عربی پیلن خص خصا کردن و حتی بواردن با کرتی تایی بد که تک رای ام خزمت گزاریانه بقوزه تو بخوی اما پروسه که بره بره حکومت وای کردوه که تک رای جیان جیانی کمالاتی خلچی و خزمت گزاره کم بگره تو که باسی ام کرتا شکین ده همان شوا کتا چی تره که کرتی تندرستیه کاته که دم حالات دیم بشه چی زور ده پزشکان دوام نکن و پناه بر نبر اوی که خدمت گزاری ل خص خانه اهلی کن بمشی و تو حوالاتی نشال که ک خدمت گزاری پیوستی پیشش نبود ل خص خانه حکوم کن ک استاش جی پیوست در جی پیوست نیه خرابتر بیه و بناشاری نشال به پاره چیزور با بو بلنکتی خص خانه اهلی کن و امش بشه که لب بتابت کردنی بواری تندرستی. تک رای ام بتابت کردنه لها دو مرجه که روه ده که ابت هوی ده همان که تا زیاد بونی نرخی کالا نرخی شنو وک لکه تکایا کامل یاسا نیه که جیانی خلچی دامیم که با نمونه که تک تو بخل کلی برو لکه تی تایبتی ایش بکه لکه تی تایبت ایش بکه وکو کرکر ایش بکه بلام بیه لکه تی تایبت خو یاسای چیکار هبه که زمانی مافکانی خوی بکه اویش کردن که ما فی خانه نشینه ما فی اوی که اگر توشی نخوشی به تأمینی نخوشی بکره اوی که پیوندی به بیمه کمالایتی او هیا باید هنگاونان بم بتابت کردنه لروانگه در دکاته که هیچ شبکه هیچ طورق نیه با پرستنی کمالایتی خلچی اما ما دیگه که ام هنگاوانه کورسای کی بکه به تسر خلچی دواتر هنگا دو هنگا ولن بواره لکتی خوندن بودن منا او بریاره بو که د هفته را بردو انجمنی وزیران دلی کرد و باسی اوی کرد که هر کس من بودن منا که اچه وسیقه ورگری ابه اون ده پاره بده هر کس شهاده ورگری ابه اون ده پاره بده هر کس ناو تسجیره که اون ده پاره بده بمشه و تنانت رسم و باجه چی زور اکوه تسر هاولاتی ده بواری ترال مثلا اگر ده بواری کشتوکالا باسی او بکن ده کاته که تو پشجیری ده جوتیار نکی با نمونه وایلی اکی اتوه که گن موجوکی به نرخی بازار بکری نک به نرخی چی دعم ولی کاته که پشجیری نکی لو برو با کشتوکالای که استه هیا هاوکان دگل آوا بنای آزاد کردنی بازرگانی تو بوار دی که در آوا که الله و شتومک بیه بیه اوی که تو قداغی بگی ام اخیره که تماتی هم قداغه کرده حتی را برو لی ایران آوا که بکو نه دام چند جبجه کرا آوا یا جبجه نکرا آوا اما رنگ دانوی زختی جوتیارکان خوی هم بو حتی تناد اماش رنگ دانوی سیاستی حکومت نبو که لپیش آوا که آوا تأمی که اما موسیمه یا ورزی بلین بونونه ورزی تماته که نه به تماته درو بینه بو اوی که بتوانی اوی برهمی نخوی اوی که جوتیاران اوانی که لبواری کشتوکالی کارکن که برهمه که هم برو تک رای ام هنگاوانه که حکومت دیکا بتایبتی لگل ام بابتی که پیل قیرانی ابولی هر آوا با لخور رای که با خورسچی که یا مبی برامجه که با وجونی اما اما ای که حکومت ای که اما همی که که تاو خوی که که تاو لبرنامجه ام برنامجه ام پروگراما پیل که لسیویشی پینجی 2016 این ماجی ایالی ام صادا حکومت رای گان و ام برنامجه حکومت همو توانا و آمالکانی خوی
در رگای دستگاه که کنای دستگاه رنده پیشکشی کرد با پسپورکانی بانکی نودالتی. پسپورکانی بانکی نودالتی لسر اساسی او کمال امرانه و لسر اساسی بوچونی خواین. خواین چون بیرکنه با بکرهنانی او امرانه سیاست چند راگان او سیاست نه سیاستی چاکسازی لعبوری دا لپیناو بوجانوی هاوشو پرستنی ندارن. دیره دا که باسی ام دستواجه بکنی چاکسازی لعبوری دا لپیناو بوجانوی هاوشو پرستنی ندارن خوی رستکا خوی ام دستواجه کمالک بابتی گرنگ دوروژینه. ده هموی گرنگتر اویا اویا که مسئله شکسازی ده آبوری ده. دیره ده ام رسته او هم بودرخه که وضعی آبوری کردستان پیوستی به شکسازی هی ده آبوری ده. باشه شکسازی ده آبوری ده کلم برنامه باسکره. بوچی اما یکم جاره حکومتی هرمی کردستانو یعنی تناند لانه سیاسه کن باسی شکسازی بکن. استوای ده تو هرچی دمیه که تو باسی شکسازی کن. چاکسازی در سیاست، چاکسازی نو حزبکان، چاکسازی در بال بالینا، چاکسازی در آبوری، چاکسازی. باشه. بوچی ایسا باسه کرد یعنی پیش چند سالک به بردوامی باسی چاکسازی کرد. کاتی او نه تو به حکومت بود ره. باشه حکومت، ام برنامه که برنامه کانی پیشتر در پینای چاکسازی چی بستر هد؟ اما پرسیاره که. چند جاره چند؟ در 2005 و 2006 باسی او کرده که چاکسازی کرده. سروچی هرم رایگن، حکومت رایگن، حزب سیاسکان رایگن، نمو چنجار رایگن، سروکاتی هرم رایگن. باشه، ام برنامه چی بسر هد؟ اگر اوان برنامه چاکسازی بود، ام برنامه چیه؟ اما این چی کرده پرسیاره کن؟ دوام، در پیناو بوجانوی ها باش، که تو باسی بوجانوی ها که، که باسی تنمیه که، دیره دا بوجانوه جایه و گشب این تنین جایه بوجانوه نموه بوجانوه تنمیه نیه گشب پیدان نیه و گشب پیدان همو لانه که اگریتو حتی نه تناند لانی عبوری نگریتو و که باسی هاو بشکین ما معنایه که تو برنامه اگدانی که اشتکه هاو بش بیه، که خلقه بش دار بیه، ابی او برنامه خلقه خوشی بش داری کرده بیه لدانانی او برنامه. باشه پسیارکه و ام برنامه که صندوقی که بانکی نودالتی داینا و با حکومت هاو بشکی لچوی آیا؟ چی هاو بش بو لدانانی ام برنامه؟ آیا وزارتی کشتوکال لحکومت هرمی کردستان آگه داری ام برنامه؟ آیا وزارتی تندرستی آگه داری ام برنامه؟ ایا وزارتی پروردگار خانی بالا اگر داری ام برنامه ای؟ چون ام برنامه ای گشیره باسی همو بوارکانی آبوریه که ام برنامه ای که باسی آن کردو حکومت کتا استا تناند نه آن کردو هر به انگلیسیه نسخه کی نکره و با کردی و عربی نسخه انگلیسیه که 229 راپلیه و باسی تنمیه که و حکومت ودیگریه باشه من ام برنامه بمشوی با انگلیزی و بمشوی همو وزارت اطلاعی کدو دستری اگه دار بونا خلچی و منظمات مجتمعی مدنی و احزاب سیاسی اگه داری ام برنامه بونا دیره دستری که اوی که پیران صفتی ها باشت لدانانی برنامه که و هر وها لجه بجه کرنی برنامه که او صفته نیه خالیسی هم لبرنامه که باسی پرستی ندارانه که خوی که بکارهنانی پرستینی نداران یعنی اوانی که معدمن اوانی که لخوار خطی هجاری وانوان اما خوی اعترافه که ببونی هجاری در کردستانه اما بو لبرنامکانی پیشتر باسی هجاری ناکره بو چی اصلا باسی هجاری اکره در کردستانه اما هجاری چه درستی کرد و آیا اب سیاستا که روالتکی اوه که تو همو کرتکانی آبوری بتایبت بندکی، ای که ادی بکتی تایبتی، آیا ام برنامه جا، ام برنامه یا اتوانه ندارن بپارزه؟ دکاته که بیمه کمالاتی نبه، دکاته که بیمه تندرستی نبه،
لکاتێک کە تۆ ناتوانی موژە داوی بکەی، ئەی چۆن ناتوانی تۆ نەدەران پارێزی؟ لە کاتێکە ١٨٥ ئەوانەی لە کەرتی تایبەتی شەکەن زەمانیان نییە، زەمانی تەقاعودیان نییە، قانون لەسەریان جێبەجێ نابێ، ئەی چۆن ناتوانی تۆ پاراستنی ئەوانەی نەدارن تۆ بیان پارێزی؟ بۆیە دەرەنجامی ئەم حاڵەتە نەک تۆ ناتوانی نەداران پارێزی، تۆ ئەوەی نەدارە زیاتری یەکەی. ئەوەی کە پاشەکەوتێکی هەیە لە ماوەی ڕابردووە کە ئەوێ ئێستا پێبژێ ئەم پاشەکەوتەش تەواو بێ، ئەگەر هەلومەرجەکە وا بڕوە لەوانەیە لە کوردستانە لەبەرەوەی کە نظامی بانک نییە، ئێمە باقمان نییە کە ئێمە ئەو پارەیە کە هەمانە لە باقدا بنین. لە هەموو عێراقدا ئەو پارەیە کە تەحدی دەکرێت کە لە عێراق باس کراوە کە ئەچێتە خانەی کە پێڵێن بڵێن پارەی کاش، ئەو پارەی کاش عینی ئەو پارەیە کە لە جرفانایە، لە تەداولایە و لە جرفانایە هەڵگیراوە، ئەو پارەی لە هەموو عێراقا بەپێی مەزەندەکانی ئابوریزانانی نەکەر کورسانی عێراق دەگاتە نزیکەی ٤٠ ملیارد دۆلار. ٤٠ ملیارد دۆلار کەم نییە، خۆی هەندێ وڵات بودجەکەی میزانەکەی ٤٠ ملیاری نییە. بۆیە ئەم ٤٠ ملیارد دۆلارە لەوانەیە لە ماوەی ساڵانی ئایندەدا بێتە یارمەتی دەرێک بۆ ئەوەی کە کەمکردنەوەی قەیرانی ئابووری لەسەر خەڵکی، کارتێکردنی قەیرانی ئابووری لەسەر خەڵکی. بەڵام لەگەڵ نەبوونی تۆڕێکی پاراستنی کۆمەڵایەتی، وەکو ئەوەی وتم باسم کردو، بەردەوامبوونی نەبوونی موچە، ئەمە والێکە خەڵکی ئەوەی کە مامناوەندیشە بەرەبەرە بیر لەوە بکاتەوە کە بێتە خوارەوە. واتە هەژارترە بێ ئەوەی مامناوەندیشە ئەوش هەژارە بێ و ڕەنگەداتەوە لەوانەیە ئەوەی کە خانووی هەبێ بێوە خانوەکەی خانوویکی بفرۆشێ، ئەوەی سیارەی هەبێ بێوە سیارەکەی بفرۆشێ، خۆی بگونجێنێ گەر ئەم بارودۆخە تازەیە. ئەوەی کە نای ئێمە گرنگە لەم بوارەیە، وەکو حزبی شیووعی کوردستان ئەوەیە کە تا ئێستا بەپێی پێویست و لە چوارچێوەی مەترسی ئەم ڕووداوە لایەنە سیاسیەکان ناتوون بایەخ بە ئەم بوارە بدەن کە بواری ئابووریە. بایەخەکە لە چوارچێوەی ئەوەدایە ئایا حکوومەت موچە دابی نەکا یان دابی ناکا. دێرەدا ئەبێ ئەومان لەبەر چاو بێ، ئەگەر حکوومەت توانی بۆ نمونە هەتا تەنانەت موچەش دابی بکە، بەڵام ئەمە مانای ئەوە نییە کە خێرانی ئابووری کۆتایی پێدێ. بۆیە کە باسی ئەم بابەتانناکەین، هاوکات دەگەت دەستشانکردنی کەم و کوڕەکان، هاوکات دەگەت دەستشانکردنی کەلێنەکان لەلایەن شترەوە ئێمە بەرنامەی چاکسازی تەڕحەکەی بۆ ئەم بوارە. تێکڕای ئەم بەرنامەیەش ڕەنگی داوەتەوە لە خۆ ئامادەکردنی ئێمە بۆ بەستنی ششەمی کۆنگرەی حزبی شیووعی کوردستان کە لەوانەیە لەم نزیکانە بەسرێ، ئەم جۆرە سیاسەتانە بە دوور و درێژی ڕەنگی داوەتەوە لە پرۆژەی راپۆرتی سیاسیمان، لە بەرنامەی حزبمان کە ئەبێت چی بکەین، چۆن هەوڵ بدەین بەرژەوەندی خەڵک پارێزین، چۆن هەوڵ بدەین سنوورێک دابنێین بۆ بەتایبەتکردن، بۆ بەتایبەتی لە بواری ئەم خزمەتگوزاریانە، چونکە ئەمە کەمتر نییە، بایەخی کەمتر نییە سەر هاوڵاتی سەبارەت بە ئیستیقلالی سیاسی و ئیستیقلالی ئەمنی. زۆر سوپاس بۆ جۆگرتنتان.